بناوی خوای گەور و میهرەبان ئاگاداریەک بۆ بەدپرسانی شاری دەربەندیخان ماسیەکانی بەنداوی دیوانە بە لێشاو بەرەو لەناوچوون دەچن بەهۆی ئەوەی کە بەنداوەکە سەرڕێژی کردووە بە بۆنەی ئەم بارانەوە. ئەم ماسیانە کە خێرخوازێک گەرای هێنا بە ڕێژەی چەند هەزارێک ساڵی ڕابردوو، ئێستا ماسیەکان وایان لێ هاتووە تۆزێک خۆیان گردووە و گەورە بوون. ئەوا دانە دانە ئەم ئاوە ئەیان بات لە ناوەچن. ماوەی چارەک یەک تا بیست دەقە ئەبێ ڕەنگە 200 ماسی 300 ماسی بەم شێوەیە دێن و ناتوانن بگەڕێنەوە بۆ ناوبەنداوەکە. بۆیە لێرەوە داوا لە کارمەدەستانی دەربەندیخانەکەم بە زووترین کات فریای ماسیەکانی بەنداوی دیوانە بکەون بۆ ئەوەی لە ناو نەچن. هیوادارم بە زووترین کات دەسەڵات بتوانێت بەربەستێک بکات بۆ ئەم بەنداوە لێرەیە، وەک شەبەکەیەک، وەک تۆڕێک، وەک هەر شتێک بێ بەربەستێکی فوری بۆ بێنن. ئەگەر وا بڕوات لە 24 سەعاتی داهاتووە بڕوات ناکەم هیچ جۆرە ماسێکی تیا بمێنێ. ئا بەم شێوە هەموویان لە ناوەچن. جا هاوڵاتیانی بەڕێز، ئەوەی کە ئەمە ئەبینێت هیوادارم بە زووترین کات دەستگای ئاسایش، قایمقام، لایەنی پەیوەندیدار، خەمخۆران بتوانن بەربەستێک بۆ ئەمە بکەن بۆ ئەوەی ئەم ماسیانە لە ناو نەچن و لە داهاتووە خەڵکانی دەربەندیخان و چواردەوری ئیستیفادە لە بەرەوبوومی ئەم بەنداوە بکەن. ئەوە هیچ قوت و هێزێکیان تیا نیە بگەڕێنەوە. ئەم ماسیانە فێری ئاوی خاون، ناتوانن لە ئەم ئاوە سریعەیە خۆیان دەرباز کن و بگەڕێنەوە بە ناو بەنداوەکە. چەند دەقەیەک لەمەو پێش دڵسۆزانی شاری دەربەندیخانم ئاگادار کردەوە ئەوانیش لە هەوڵی خۆیان دان. جا هیوادارم ئەمە بە زووترین کات بەربەستێکی بۆ دروست بکرێ. ئەم ماسیانە بە چەند کاتژمێرێک زۆر زۆر بە کەمی، یعنی کاتیان نەماوە، ئەوە بەم شێوەیە لە دوێنێ وەلێ ئەڕوات لە دوێنێ و ماسی بەم شێوەیە ئەڕوات و ئەدرێ بەدەم ئاوەوە. دوایی هیچ ئیسفادێکی نامێنێ بۆ هاوڵاتیانی شاری دەربەندیخان. خوا ئیزانێ بەرەو جلەولا ئەڕوا، بەرەو باقوبە ئەڕوا، بۆ هەرگوی ئەڕوا ئەم ماسیانە پەرتەوازە ئەبن. لەگەڵ ڕێزمدا ئەمە کورتە ڤیدۆیەکە، لایڤێکی ڕاستەوخۆیە، وەک بەڵگەیەکە بۆ بەڕێزانی کاربەدەستانی شاری دەربەندیخانم کرد. هیوادارم بە زووترین کات ئەم کێشەیە چارەسەر بکەن. سپاس خواتان لەگەڵ.